کێشە و گیروگرفتەکان زۆر زۆرن، یەکێک لەوانە نرخەکەیەتی، نرخێکی زۆر زۆر دانراوە بە حساب بە شێوەیەک دانراوە ئەم خانوانە مامۆستایانی دەڤەری گەرمیان لێی سوودمەندن، بەڵام بەداخەوە ئێستا کە ناوەکانی مامۆستایان دەرچووە زۆرینەی مامۆستایان نەیانتوانیوە خانووەکە بکڕن، ناچارن ئەو وەرەقەی بۆیان دەرچووە فرۆشتوویانە. یەکێک لە گرفتەکان وەکو باسمان کرد نرخەکەیەتی، نرخێکی زۆر زۆرە لە ئاستی بژێوی مامۆستایانە نییە. یەکێکی لەوانە یەکێکی تر کوالێتی خانووەکانە، تا ئێستا کەس نازانێت کوالێتی ئەم خانووانە چۆنە. لایەنی پەیوەندیدار کە یەکێتی مامۆستایانە لقی گەرمیان لەگەڵ ئیدارەی گەرمیان ئیمزای ئەم پرۆژەیان کردووە، کوالێتەکەیان نەبینیوە، دەرخستەی پرۆژەکەیان نەبینیوە. نازانن پرۆژەکە چی تایە و چۆن دروست ئەکرێ. ئەمە یەکێکی ترە لە گرفتەکان کە ئێستا ئەبینین ئێستا لە بواری جێبەجێکردنەوەی خانووەکان هەندێک گرفتی ئەندازیاری تایە کە لە داهاتووە بێتە گرفتێکی گەورە بۆ بۆ مامۆستایان و بۆ هاوڵاتیان کە چارەسەرکردنیشی ئەستەمە. یانی ئێمە وەکو مامۆستایانی گەرمیان جیاواز لە لقی گەرمیان یەکێتی مامۆستایان کە بەڕاستی نوێنەرێکی ساختەی مامۆستایانن نەیانتوانیوە دەنگی مامۆستایان بن، نەیانتوانی ڕەنگی مامۆستایان بن، نەیانتوانیە بڵندگۆی مامۆستایان بن بۆ ئەوەی داواکارییەکانی مامۆستایان بگەینە جێگەی خۆی و چارەسەر بکرێ. ئێمە لە پاڵ ئەوەدا هاوتەریب بە ئەوان و لە ئەوانیش زیاتر هەوڵ و تێکۆشانێکی زۆرمان کردووە بۆ ئەوەی بتوانین ئەم خانووانە بە شێوەیەک بچێتە بواری جێبەجێکردنەوە مامۆستایان تیا سوودمەند بن، بتوانن لە ئاستی بژێوی ئەوانە بێ، بتوانن ببنە خاوەنی یەکەیەکی نیشتەجێبوون. هەوڵی زۆرمان داوە، سەردانی پەرلەمانی کوردستانمان کردووە، سەردانی ئەنجوومەنی وەزیرانمان کردووە، سەردانی سەرۆکی ئەنجوومەنی وەزیران، جێگری ئەنجوومەنی وەزیران، ئەنجوومەنی پارێزگای سلێمانی، ئیدارەی گەرمیان، کۆمپانیای جێبەجێکار، وەبەرهێنان، تەنانەت لایەنە حزبییەکانیشمان لێ ئاگەدار کردووەتەوە و سەردانیانمان کردووە. بە کورتییەکەی دەرگا نەماوە ئێمە لێی نەدەین بۆ ئەوەی ئەم پرۆژەیە بە شێوەیەکی ڕێکوپێک بچێتە بواری جێبەجێکردنەوە. توانیمانە هەندێک لە کەموکورتییەکانی کەم بکەینەوە، بۆ نموونە نرخەکەی سەرەتا زۆر زۆر بوو، هەندێکمان لێ داشکان بە هەوڵ و تێکۆشان و هیمەتی ئەو مامۆستایانەی کە نوێنەرایەتی مامۆستایانی گەرمیانیان کردووە، نزیکەی 2000 ئیمزامان کۆکردووە لە ناو مامۆستایانە. ئێمە بۆ ئەوەی بتوانین بەهۆی بە پاڵپشتی ئەو ئیمزایانە چوینە هەر دام و دەزگایەک کە ئیمزای 2000 مامۆستامان لابوو، توانیمان هەندێک لە نرخەکانی کەم بکەینەوە، ماوەی پێدانی پارە قسڵەکەی هەندێک درێژ بکەینەوە، هەندێک فشار لەسەر کۆمپانیاکە دروستکەین کە بە شێوازێک بێت هەندێک مامۆستا لە توانایدا نییە هاوکاری ئەو مامۆستایانە بکەن، بە تایبەت ئەو مامۆستایان کە یەک مووچەیان هەیە توانای پێدانی قسڵەکەیان نییە. قسە کراوە لەسەر ئەوەی کە هاوکاری بکرێن، بەڵام هێشتا ئەمە تێری بابەتەکە ناکە، لە ئاستی داواکاری ئێمەدا نییە و غەدری تریش زۆر کراوە. بۆ نموونە ئەم ئەم خانووانە 2000 خانووە، 200 خانووی دراوەتە مامۆستایانی زانکۆ کە لە کاتێکدا ئەم ئەم خانووانە بۆ مامۆستایانی زانکۆ نەبووە، تەنها بۆ مامۆستایانی ئامادەیی و بنەڕەتی بووە. ئێمە وتوومانە قەی ناکە لەبەرئەوەی مامۆستایانی شارەکەن لەگەڵ ئێمە با بەریان کەوێ، بەڵام بەبێ منافەسە، بەبێ ڕیزبەندی بەڵێ. بە چ ڕێگایەک، بە چ ڕێبازێک؟ بەڵێ تەبعەن لە ڕێگەی ئیدارەی گەرمیان و لقی گەرمیانی یەکێتی مامۆستایانی کوردستانەوە ئەو 200 خانوویان پێدراوە بەپێی هیچ منافەسەیەک، بەپێی هیچ ڕیزبەندی ئەو خاڵانەی، ئەو مەرجانەی کە بۆ مامۆستایانی ئامادەیی و بنەڕەتی دانراوە، بەبێ ڕەچاوکردنی ئەوە 200 خانوو دراوە بە مامۆستایانی زانکۆ، ئێمە سکاڵاشمان تۆمار کردووە لەسەر ئەوە و چاوەڕێین. لەبەرئەوە نەیەڵین یەک خانی بە هەدەرە بچێ بۆ کۆمپانیا بمێنێتەوە بۆ مامۆستایان دابەشێکەین، ئەوە ئیستا خەریک تەلەفۆنی زۆربەی مامۆستایان لە خاڵی 22 22 پۆینت 99 و 98 و 97 و 96 و 92 هاتنە عەقدیان کردە کۆی عەقدەکان ئێمە ئەوە سالی هەتا ئێستا نزیکەی ئێمە عەقدەکەمان لە ساڵی 2017 ئیمزامان کرد لە ئەمساڵ لە ساڵی 2018 مانگی نۆ چۆ بواری جێبەجێکردنەوە خانوەکان بریتیە لە 1200 خانی یەک قات لەگەڵ 398 خانی دوو قاتە. کۆی پرۆژەکە پێکهاتووە لە ئەوەی کە ئێمە لەسەر بڕیاری حکوومەت 134 خانیمان دا بە زانکۆ و پەیمانگاکان. لەسەر ڕاسپاردەی حکومەت و بەڕێزی کاک سەڵاح کوێخا ئێمە ئەو خانوومانە دا بە کۆی 1460 خانی بۆ مامۆستایانی بنەڕەتی و ئامادەیەکان ماوەتەوە لای ئێمە کە ئەوە ئێستا خاڵبەندی بۆ هەموویان کراوە هەر هەموویان عەقدیانیش کردووە. مامۆستایان ئەوە کۆمەڵە خەڵک ڕەئی خۆیەتی لەوەیە ئەو مامۆستایانە کەوا ئەو قساکەن خۆیان مستەفید بن یا مستەفید نەبن ئێمە نرخەکان ئێمە نرخی یەکەی نیشتەجێبوونەکان بریتیە لە 540 540 وەرەقەیە بۆ مامۆستایان یعنی پێنج دەفتەر و 40 دۆلارە 40 وەرەقە بۆ خانووی یەک قات 760 حەوت دەفتەر و 60 وەرەقە بۆ خانی دوو قاتە ئێستا ئەوە پرۆژە ئەکرێ بە تەنیشتی ئێمەوە لە ڕزگاریش ئەکرێ با مامۆستایان خۆیان بڕۆن تەقیمی ئەو پرۆژەیە لێ بکەن بزانم هەموو سعرەکان لە هینی مامۆستایان زیاترە یا کەمترە.